سەرەکی یەکێتی نیشتیمانی کوردستان بووە لە ڕۆنگەشەوە ئێستا وڵاتیانی و ناوچانەی وای زۆریان بە داهاتووی یەکێتی نیشتیمانی کوردستان هەیە کە دەتوانێت دەنگ و ڕەنگ جێوان بێت لە هەموو ڕێکەوتن و گفتوگۆکاندا هەر بۆیە گوندنشینان و ئاوەرەکانی قەزای داهۆک وەکو وەفایەک بۆ گیانی پاکی شەهیدان داوا لە سەرجەم دەنگدەرانی هەرێمی کوردستان دەکەن دەنگی خۆیان بە لیستی سەوزی ١٠٢ یەکێتی نیشتیمانی کوردستان بدەن گوندنشینان و ئاوەرەکانی سنووری قەزای داهۆک پشتیوانی خۆیان بۆ لیستی ١٠٢ یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە بە لیستی چینی هەژاران و لیستی شەهیدانی ناو دەبەن و داواکارن لە کوردستانیان بە گڕوتینێکی زۆرەوە ڕوو لە سندوقی دەنگدان بکەن و دەنگیان بە لیستی حەق بدەن و لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لیستی ئەنفالکراوەکان لیستی شەهیدان لیستی چەوساوەکان ئێمە وەکو دانشین گوندەکانی سنووری شارۆچکەی داهۆک داواکانی لە سەرجەم شار و شارچکانی هەرێمی کوردستان کە دەنگ بە لیستی ١٠٢ یەکێتی نیشتیمانی کوردستان بدەن چووکە تاکە حزب و لەو سنورا کە چەندها گوندی ڕووخاوی ئاوادان کردەوە لە دوای پرۆسی ئازادی عێراق و چەندها ئاوارە بۆ ئاوارەکانی سنوورەکە پرۆژە جوانی کردووە بۆیە دەنگدان بەو لیستە دەنگدانە بە حەق دەنگدانە بە ئیژدان دەنگدانە بە ئاوارەکان وەک هاوڵاتیەکی گوندی ئینگلیزە داوا لە سەرجەم هاوڵاتانی کوردستان ئەکەین کەوا دەنگ بدەن بە لیستی ژمارە ١٠٢ ئەو تاکەلیستەیە کەوا پرۆژەی زۆر زۆر کردووە لە ناوچەی گوندەکانی سەربە پارێزگای کەرکووک داواکانم دەنگ بدەن بە ژمارەی ١٠٢ ملۆک و هاوڵاتیەکی گوندی سنووری تالەبان کە پشتگیری خۆمان دووپات دەکەینەوە بۆ لیستی ١٠٢ یەکێتی نیشتیمانی کوردستان لەبەرەوەی ئەو لیستە یا ئەو حزبە تاکە حزب بووە لە ناوچەکەمان کە ئیشی کردووە بۆ گەنجان و لاوان و بۆ هەموو نەتەوەکانی شاری داهۆک داوا ەکەین لە کوردستان هەموویان دەم بدەنە ژمارەی یەکێتی نیشتیمانی کوردستان ١٠٢ لەبەرەی ئەو تاکە لیستە بۆ هاوڵاتی ئیشەکە ئێمە وەکو هاوارە هەتا ئیشە بەس ئەو لیستە ئیشی بۆمان کردە ئێمە وەکو هاوڵاتیەکین لە داهۆک دانیشتمانە هاوارەی شاری ڕوومادی بمانە هاتمانەتەوە بۆ شاری داهۆک حەزەکەین داوا ئەکەین لە خەڵکی کوردستان دەنگ بدەن بە لیستی ١٠٢ ١٠٢ هاوکاری خەڵکی فەقیرانەکە هاوکاری ئەنفالەکە هاوکاری فەقیر و هەژارەکە ١٠٢ داوا ئەکەین لە هەموو کوردستان لە هەموو گەلی کوردستان دەنگ بدەن بە ١٠٢ من وەک ئاوارەیەکی سنووری قەزای داهۆک داواکارم لە هەر سێ شارەکەی هەرێمی کوردستان بە گڕوتینێکەوە بچنە سنوقەکانی دەنگدان دەنگ بە لیستی ١٠٢ بدەن لیستی شەهیدان لیستی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو لیستەیە کە داهۆکی لە مافەکانتانەکاو هەر ئەو لیستەش بوو کە گوندەکانی ئاوادان کردەوە وەکو ئاوارە و گوندنشینانی سنووری قەزای داهۆک ئاماژەیان بۆ کرد یەکێتی نیشتیمانی کوردستان تاکە لایەنە کە داهۆکیکاری مافەڕەواکانی گەلی کوردە و هەر ئەم لیستەیە کە بەبەردەوام هاوکاری ئاوارەکانی کردووە تاکو بگەڕێنەوە سەر زێدی خۆیان و چەندین گوندی ڕووخاوی سنوورەکەی ئاوادان کردووەتەوە بۆیە ئەرکی سەرشانی هەموو کوردێکی بە شەرەفی کوردستانە دەنگ بە لیستی ١٠٢ یەکێتی نیشتیمانی کوردستان بدات محەممەد سەید ئەلماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داهۆک